ئەم کاتتان باش مامۆستا بەڕێزەکانی زانکۆی نۆڵج. لەم ڤیدیۆیەدا پێمان خۆش بوو ئاشناتان بکەین لەسەر چۆنێتی دانانی سەوت، دانانی دەنگ لەسەر سلایدی PowerPoint ەکانمان. بۆ نمونە ئێستا ئەمە PowerPoint ەمان ئامادە کردووە لە دوو سلاید پێک هاتووە. چۆن بتوانین دەنگ لەسەر ئەم سلایدە تۆمار بکەین؟ ئێمە لە بەشی سەرەوە تەمەشا دەکەین file مان هەیە، home، insert. ئێمە بەشی insert هەڵدەبژێرین. کە بەشی insert مان هەڵبژارد ئەم بەشەمان بۆ دەکرێتەوە. لەم بەشە لە لای دەستە ڕاستەوە تەمەشا دەکەین بەشی میدیامان هەیە. بەشی میدیا ڤیدیۆ، audio، screen recording ی تێدایە. ئێمە پێویستیمان بە audio هەیە، audio هەڵدەبژێرین. کلیک لەسەر audio دەکەین، پاشان record audio هەڵدەبژێرین. ئەم پەنجەرە بچووکەیەمان بۆ دەکرێتەوە. لێرەدا دەتوانی ناوەک بۆ recording ەکەت تۆمار بکەین. بۆ نمونە ئێمە دەنووسین تێست. کە ناوەکەمان نووسی پاشان ئەو دوگمە سوورە دادەگرین بۆ ئەوەی دەنگمان تۆمار بکاتن لەسەر ئەو سلایدە و وەشیکردنەوەی بۆ بکەین. ئێستاکە تۆمارکردنەکە دەستی پێکرد، دەتوانی بابەتەکەی خۆشی بکەیەوە و پاش ئەوەی کە لە شیکردنەوەکە تەواو بووی okay دادەگری، دەنگەکە تۆمار دەکرێت لەسەر ئەو سلایدە. ئێستا دەنگەکەی ئێمە تۆمار کرا. کە دەنگەکەمان تۆمار کرد لەسەر PowerPoint ەکەمان ئەم نیشانەی دەنگە دەردەکەوێتن. کە ئەم نیشانەی دەنگە دەرکەوت دەتوانین لە شوێنێک لە شوێنەکان دابنێن. بۆ نمونە من لێرە دایدەنێم. ئەوە دەنگی منە تۆمار کرایە لە بۆ شیکردنەوەی ئەو سلایدە. ئێستاکە ئەم بەشەم بۆ دەکرێتەوە کە ماوسەکەم دەبەمە سەر بەشی سەوتەکە، دەتوانم لێرە play بکەم و گوێم لە دەنگەکەی خۆم بێتەوە. ئێستاکە تۆمارکردنەکە دەستی پێکرد، دەتوانی بابەتەکەی خۆشی بکەیەوە و پاش ئەوەی کە لە شیکردنەوەکە تەواو بووی okay دادەگری، دەنگەکە تۆمار دەکرێت لەسەر ئەو سلایدە. و بە هەمان شێوە دەتوانی بیبەیە پێش بینە پاش بەو دوو هێمایە و دەتوانی سەوتەکەی زیاد بکەی و کەمی بکەی. ئێستاکە ئێمە ئەو سلایدەمان بە دەنگەوە ئامادەیە، دەتوانین بە دەنگەوە بۆ قوتابیەکانمان شی بکەینەوە بەم شێوەیە. و بە هەمان شێوە لە سلایدی دووەم دەتوانین هەمان کردار دووبارە بکەینەوە. دووبارە دەچینەوە بەشی insert. لە بەشی insert لای دەستە ڕاست ئەو سێ بەشەمان هەبوو، وەکو گوتمان audio هەڵدەبژێرین، پاشان screen ببورن record audio. دووبارە دەڵێ دەتوانین ناوی لێ بنێ. بۆ نمونە جار دەنووسین تێست دوو، تێست دوو کە ناومان نووسی ئینجا ئەو هێمایە سوورە دادەگرین، ئەو دوگمە سوورە، دووبارە دەست بە تۆمارکردنی دەنگەکان دەکات. ئێستا دەنگی من تۆمار دەکرێت لە بۆ سلایدی دووەم کە ئەو بابەتەی تێدایە دەتوانم شی بکەمەوە بۆ ئەوەی بابەتەکەم دەوڵەمەندتر بکەم و بتوانم قوتابیەکان باشتر لە سلایدەکان تێبگەن. کە لە تۆمارکردنەکە تەواو بووی okay دادەگرین و بە هەمان شێوە هێمای دەنگمان بۆ دەردەچێت. کە هێمای دەنگمان بۆ دەرچوو لە شوێنێک دایدەنین، پاشان کە ماوسەکەمان دەبەنێ سەر دووبارە هەمان بەشمان بۆ دەکرێتەوە و دەتوانین کلیک بکەین و گوێمان لێ دەکات. ئێستا دەنگی من تۆمار دەکرێت لە بۆ سلایدی دووەم کە ئەو بابەتەی تێدایە دەتوانم شی بکەمەوە بۆ ئەوەی بابەتەکەم دەوڵەمەندتر بکەم و بتوانم قوتابیەکان باشتر لە سلایدەکان تێبگەن. کە لە تۆمارکردنەکە تەواو بووی okay دادەگرین. ئێستاکە ئەمن هەردوو سلایدەکەم بە سەرکەوتویی دەنگم بۆیان دانا وەکو دەبینن ئەلێرە ئێستاکە و ئەلێرکانە سلایدەکانم ئێستا هەردووچیان دەنگی لەسەر تۆمار کراوە. بە هەمان شێوە بۆ سلایدەکانی تریش دەتوانین ئەو کردارە دووبارە بکەینەوە. بە هیوای سوود بینین.